هەتا چۆڵە بێ جادە گیرە خۆی. سڵاوتان لێبێ، ئەمجارەش بەیانیە هاتوینەوە ڤیدیۆ بگرین. شتێکی تایبەتم بۆ هێناون، لینکۆڵن تاون کار مۆدیل 1988 کە ناوەکەی Signature Series ە، کە مۆدلێکی زۆر جوان و چۆن بڵین مواصفاتێکی زۆری تایە. با چواردەوری سیارەکەتان پیشان بەم. ئەمەش ئۆتۆمبیلەکەیە کە درێژەیەکی زۆری هەیە، 5 مەتر و 50 سانتیمە. ماشەڵا سەیری کەم. لەگەڵ ئەوەشا پانی سیارەکە 2 مەترە. ئەمەش پانی سیارەکە با پیشانتان بەم. ماشەڵا شتێکی تایبەتە، هەر لە ڕەنگ و مۆدیل و دەنگ و کورە هەموو شتێک. بەڕاست سیارەکەتان پیشان بەم. دەرگاکانمان داخستووە. ئەمەش لێرەیە وەکو چۆن بڵێ کۆدەکە لێ ئینجا داخل ناو سیارەکە بی، یعنی هەموو شتەکانی مەزبوطە. ئەمەش ناو سیارەکەیە. ئەمەش وەکو ڕێک وەکو سیارێکی 2021. ئەمە تایەتی سیاسە سەهرێکی 2021 تایەتی کە هەموو مواصفاتێکی تایە ناوەکەی، یعنی شتی وای تایە لەوانەیە بعضی سیارەی یابانیش هێشتا پێیان نەگەیشت بێ. ئەوەی کە من باسیەکەم سیارەی ئەڵمانی و ئەو شتانەیە. ببورم بۆ جانتایە بالای بەم. کوشتەکانی چۆن ئەڵێ قەنەفەی میوان، ئەڵێ قەنەفەی میوانە. سەیری کەن چۆنە، زۆر نەرمە، زۆر بە شێوەیەکی جوان دروست کراوە. پێتان چۆنە بڕێکەوین؟ بڕێکەوین یاڵڵا. جا یەک شت باوانم بیر نەچێت کە حەزیان لە دەنگی سیارەکەیە، با لێرەیا داینێ. دەنگەکەی ئێستا چۆن بڵێ هەشت پسۆنە تازەکان وانە، ئەم وەکوها ئەڵەی دەستکاری کراوە. ئارەبەتی هاژواڵە گڕ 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 گڕ. من ئاوا وەسفی ئەو شتانە ئەکەم، بەدەست خۆم نییە. ئەمەش داژۆڵی سیارەکەیە، یعنی کامل تەرتیب، شاشە ئەلکترۆنی. ئەمەش لێرەیە لایتەکانی ئەڵەکەی کە ئەنواع شتی تایە. لێرەش ئاگاداری برێک، ڕۆن، قایش، لەگەڵەوەشە ئەمەیان نازانم چییە، لە خۆمانەوە ئین نەکەین. ئەمە لێرەیە شوێنی هەوایی و کە هەموو شتێکی مەزبوطە بە تەبرید و بە هەموو شتێکەوە. ئەمەش لێرەیە حەماوی سیارەکەیە کە زۆر بە شێوەیەکی کلاسیک دروست کراوە. وەستم. ئەنجا من لە هەمووی خۆشتر لەم سیارەیە ڕای چییە؟ سەیری ئەو جامە شکۆلەیەکە ئەنجام دابێت و بە شێوەی عەکسیش ئەوەشەوە کە لە هیچ سارێکانم بینیوە. ڕاستەکەی هەچەند جوانە. گوناح سیارەیە. ئەمەش ناوەکەیەتی لێرەیە و ئەوەش پشتی سیارەکە. لەگەڵەوە شا بیرم چوو پێتان بڵێم یەک دەقە چۆڵ بێ، خۆ ماشەڵاوەنە قەرباڵقە زۆری زعاجە. ژێر خواروی سیارەکە هەمووی کرۆمە و خوارە. خوارەوەی هەمووی بە شێوەی کرۆم دروست کراوە کە شێوەیەکی زۆر جوانترە بەخشێ بە سیارەکە. ئەلەو سوچەیە دایانێم بزانم شێوەیەکی چۆن نە. جا یەک شت وەڵا لێرەیە قایشەکەی نادۆزمەوە، نازانم کێیە. بۆ ئەم جارە یەکەم کۆمێنتە نەینووسن کە بۆ قایش نابەسی. با بەڕێکەوین. ئەمەش شێوەی گێرگۆڕینەکەیەتی. برێکەکەی زۆر خۆشە، واتە قاچ چەق بۆ ئاوا ئەیکەیتەوە کە بە قاچ دای ئەیتەوە و بە دەست ئەیکەیتەوە. کوانەوانێکە عاشقی سیارەی کلاسیکە. من خۆم یەکەم جاریشمە سیارەی کلاسیک لێ بکڕم، هاتە لەم مۆدێلە کە ئیتر ماشەڵای لێ بێ. شتێکی تایبەتە و ئەگەر دیقەت بن چواردەور یعنی ئەزانی کە حەزی لێتی هەموو کەس سەیرەکە ئەم ترافیکێ بە شەحن و کامێرا و هەموو شتێکمان پێ بمێ ها سەیرکە ئەوە قاچەکە ئەجای بکەینەوە ئێن ئەوە قاچ بەدەست ئەجا ئەیکیتەوە ها ئەوە کرێتەوە تایبەتە نازانم ئەو کامێرە لەگا جوانە. ئەم سیارەیەش 8 پستۆنە و قەبارەی بزوێنەرەکەش قەبارەی بزوێنەرەکەی 5 لیترە و 150 horse power ە و torque ەکەی 270 کە 0 تا 100 بە 12 سانی ئەگات کە ئیتر کاتێکی زۆرە بەڵام بۆ ئەم سیارەیە باشە. لەگەڵەوەشە ئەم سیارەیە کاتی دروستبوونی 1900 واتە ئەم جیلە ساڵی 1981 دەستی پێکردووە تاوەکو ساڵی 1989 کە ئەمە 88 ئێستا ئەمەی کە پێمانە مۆدیلێ پێش ئەخیرە کێتر چۆن بڵێ هەمووی ماسەفاتە ناوەکەی مەگەر بەرە بەرە بەو خوای خۆم دوێنێ کاتم نەبوو شەوەکەی چوومە دەرەوە ئیتر مەجال نەبوو ئیتر خۆم خەریکی بم بەڵام ئەوەی کە پێمان کرابێ کۆمان کردوەتەوە لە گۆگڵ و شتانەیە دەنگێکی خۆشیە مەجال نییە چۆن هەڵەسێ بەس یەک تۆز کێشەیەکی هەیە کە چۆن بڵێ ABS نییە. شوێنی کامێرەکە گۆڕین ئەیکەین بە ئەگزۆزەکەوە وەکو جارانی پێشوو بەس بۆنیتەکەی خۆشە. وەڵای سۆپەکەشی باشە. یەک دەقە با لێرە پێجەکەینەوە دەنگە ئێستۆپێکی باش لەگەڵەوەشە دانیشتنەکەی جارێ من هەر دانیشتنەکەی تر قسەی پێ نەهێشتم سکان پاوەر کە سکانێکی زۆر نەرمیەیە. 270 torque ە بەس دەمە خوا دایناوە ئەگەر بەس دەمە خوا دایناوە بۆ سەفەری دوور واتە باوەڕ ناکەم سەفەری دووری پێ بکەی ماندوو بیت چونکە باوەڕکەن هەست بە ماندوویەتی ناکەی. جاوڕان ماوەیەکی زۆرە ڤیدیۆم نییە بەڵام چی بکەم من حەز ناکەم ڤیدیۆ ئێستا لەسەر هەموو سیارەیەکەم کە هەموو ماڵێتیایەتی حەزەکەم ڤیدیۆ لەسەر سیارەیە بکەم کە کەمە یا لەوانەیە خەڵک یا توانای کڕینی نەبێ یاخود چۆن بڵێ کەم بێت واتە ئەوەشی پارەیە بێ دەستی ناکەوێت سیارەکە. ئێستا شتێکی ئاوا دەستم کەوتووە ینی گوناحە ڤیدیۆی نەکەی. ئەمە من لە هەفتەی پێشەوە وانەی لە سناپچاتا لەگەڵم بن ئادیکەن بۆی ئاگاداری هەموو شتەکان بن. یعنی هەفتەیەکە پەلەمە بیکەم نیکەم بیکەم فریا ئاکەوە مەجالمە بێت هەتاوەکو ئەمڕۆ بۆم ڕێک چونکە ئەم سیارانە ئێستا دەستیان خۆش بێت زۆر کەس ینی سیارەمە یاتی ئەڵێ کاکە بی بە ڤیدیۆی لەسەر بکە. یعنی ئەمە مەقسەدم بێڕێزینێکە سیارەکان چوار پستۆنە خۆ سیارە چوار پستۆنەسە لە وڵاتی ئێمەیە چۆن بڵێ باشترین واتە حەجمی مەکینەیە بەڵام خۆش نییە سا هەموو ماڵەتیاتە ئەڵێ کوڕ خۆم خۆ سیارەکە خۆم پێ بە بۆچی سەیری کەم ئاوایە شتەکە کاکە. یعنی ئەوە جوانترەکە شتێ بێت کە نەبێت یا کەم بێت. بۆیە منیش لەسەر ئەو چۆن بڵێ ڕێیە ئەڕۆم هەتا شتێکی جوان نەبێت تا شتێکی تایبەت نەبێ چۆن بڵێ تاک نەبێ ڤیدیۆی لەسەر ناکەم. ئێستا ئەمەشم کرد ئیشەڵا بەشکم کادیلاکەکەش تەواو بێ ڤیدیۆ لەسەر کادیلاکەکەش بکەم. ئەویش هەر تایبەتە ئەویش شتێکی هەموو گیانی ماسەفات نازانم ئەوانەی لە ڕسمەکانە بینی بێتی لە سناپچاتا دامنا کە شتێکی زۆرتر ئەی وەسەبا دەنگی تاقیکینەوە. What? بۆی گێڕ ناگەڕێنێتەوە یام سیارە کۆنانەوانی هەر بە نیەتی جێبەکەی نوکرد. ئەبزانم دەنگی هەیە وەسا زانم گێڕەگەڕێنێتەوە. گێڕێکی گەڕانەوە یعنی ئێستەوە دەوروبەری 80 ئەڕۆم، بەڵام باسی جادەکە ناکەم کە تاسی تایە، بەڵام حەز بە ئەو سرعەتە ناکەم کە قەوارەی تەنکیەکەشی 67 لیتر ئەگرێ. چەند جوانە. ئەوەی بەیەمویتی گیا گیا. ئەنجا ئەلێرەیە هەر خەلەلی لە سیارەکەی بێ ئاگادارەکاتەوە کە لێرەشە برێکەکەیەتی وەکو پێم وتن کە قاچی ناوێ بۆ جاری دووەم کە ئەکەویتە ڕێ. بۆ لەم سیارەیە سەقف دیار نییە؟ ئەدەی وا دیارە. نەو چی بوو؟ سەیری بۆنیتەکەی کەن ئالێکیە. ئەم سیارانە ئەزانین چی خۆشە ئاوا پێی بڕۆین، نەک ئەمە سیارەی سرعەت و تەقەڵ و ئەو شتانە نییە، ئەبێ ئاوا چۆن بڵێ هاتم بۆ پیاسە. جا بۆ زیانیاریتان ئەم سیارەیە کە مۆدیلی 88 نۆزڵە، کابرێتەر نییە، کە چۆن بڵێ ئەو سیارانەی ئەو کاتە مووی کابرێتەر بوو، بەڵام ئەم نۆزڵە تقریبا وابزانم 370 کیلۆمەتری ڕۆشتووە، واتە 370,000 کیلۆمەتر، کە لەو کاتەوە تقریبا باشە. لە ڤیدیۆی دۆجەکەیا بوتم، دۆجە سپیەکەی جەژن، وتم خەریکە سیباق و مسابقە ئەو شتانە ناشری نەکرێ، کە ئەو خەریکە بوو بە ڕاست و بوو بە کراو، هەمووی یعنی بێتام بوو. لەسەر مسابقەیەک مەقسەدم کەس نییە، عامەتەن قساکەم کێتر سەیری تیکتۆکەکەی، سەیری سناپچاتەکەی، سەیری فەیسبووکەکەی، سەیری هەموو شتوێنەکەی، هەروە یەکە، هەر یەک پۆستە. ئێ کاکە بەسی کەن. ئەنجا ئەم کوردە لەگەڵ ڕێزما عادەتێکی هەیە، گەورە دەکا، گەورە دەکا، گەورە دەکا، پاڵپشتی دەکا، لە پڕێکا پێوە دەنم. گەورەکردنی وا ئەڵێم کە لە پڕێکا پەم ئەتەقێتەوە، ئەوە لەویا ئەگۆڕێت بە میل و ئەشگۆڕێتەوە بۆ کیلۆمەتر. سەیری کەن ئێستا، ئەو بوو بە میل 21، ئێستا گۆڕی بۆ کیلۆمەتر 36. ئاسان جوانە لە قوتەکەی. وەکو دۆج و جێبەکە بە تەمامە بن، بۆ ئەم سیارانەی نییە و زەخت و شتانە نییە. دەی تەکسی گیان. جا بۆ ئەوەی کە نرخی ئەم سارەی ویست 140 گەڵایە، ئەوەشی ویستی معامەلی بکە. لە کاتی بڵاوکردنەوەی ڤیدیۆکە ڕقم و سناپچاتی خاوەنەکەی دانێم لە سناپچاتی خۆمە. سەنتەری سویدی. لە سەنتەرەکەمان دڵنیایی دەدەینە هەموو شۆفێرە بەڕێزەکان. تۆی شۆفێر لە سەنتەرەکەمان ئەتوانیت ئەم پشکنینانە بۆ ئۆتومبێلەکەت ئەنجام بدەیت. لەوانە پشکنینی بۆیاخمان هەیە بە جیاز ئەکرێ و بە سۆنەر ئەکرێ و بە وەسڵ ئەکرێت ئەرێتەوە دەست خاوەنەکەی. پشکنینی airbag مان هەیە بۆ سەیارەی دەعمکراو، چەند airbag ی تەقیوە، تەقیوە پێشتر دانراوەتەوە، هەموو زانیارەکان وەرەگرێت. پشکنینمان هەیە بۆ لافاو، سەیارەی ئەمریکی و کەنەدی زۆر هەیە لافاوی تیایە، بۆ لافاو. پشکنینمان هەیە بۆ خەلەلی ناو مەکینە و ناو ناو گێڕ، حاسی ساڵەنسا، بەردی ساڵەنسا، ئەم شتانەی تیایە تیای نییە. ئەم جۆرە پشکنینانەمان هەیە. offer ێکمان هەیە بۆ ئەو کەسانەی کە زۆر سەردانمانەکەن، پێنج جار یەت پارەی چوار جارەیە، پێنج جار سەردانەکە و پێنج جار پشکنینی سەیارەکە پارەی چوار جارەیە. بۆ ئەوەی ئەم پشکنینانەت بێ دوودڵی بۆ ئەنجام بدرێت و دوور بیت لە هەر کێشەیەک کە بۆ ئوتومبێلەکە دروست دەبێت سەردانمان بکە ئێمە لێرەین سلێمانی ناوچەی پیشەسازی یەک نزیک پێشانگای خاڵخاڵان بۆ زانیاری زیاتر پەیوەندی بکە بە ژمارە تەلەفۆنی 0770 240 32 00 سەنتەری سویدی دڵنیاییەکی زیاتر. هاتینە شاری جوان ئەڵێی یەکەم جارمان هاتوو ئەوە بڕوا بە چواردەوری شاری جوان ئەخوێنەوە و ئێ مەرحەلە مەرحەلای جێبەکە لەو لا بوو دەیتنەکە لەویا بوو لینکۆڵنەکە لێرەیە ئەمجار بزانی بۆ جای داهاتوو چییە بێ لەویا ڤیدیۆ بکەین با ناوی سیارەکەتان بە تەواوەتی پیشانەیەم کە چیە و چی نییە. چوار جام کارەبایە لەگەڵ ئەوەشا جامەکانی ڕاست و چەپ. تاکە شت لێی ماومەتەوە ئەمەیە کە سلیزی و فەهرەنایتە وابزانم هینی پلەی گەرمایە گەڵت نەبما سەیری کەن و لەویشیش کەوتۆ نازانم ڕاست بێ یانە بەڵام لەوە ئەچێت. ئەمەش لێرەیە شەوان گڵۆپێکی پرتەقاڵێ داکردە بۆ ئەوەی ئاسان بە سویچەکە بیکەیتەوە دەرگاکە. ئێستا چی بکەم کە ڕۆژەوە ناتوانم پیشانتان بم. لێرشە ئاگاداری هەموو کێشەیەکی ناو سیارەکەت پێڵێ ئەوە لە سەرەتایە وتمان. ئەمەش لێرەیە بە brake کەواتە ئەمە دوویشە ئەمەیان بە سیارەکە ئەوەستێنی ئەبەمە ئەیکەیتەوە ڕایەکێشی ببورن. ئەمەش point ەکەیە ئەمەش point ەکە با دوای سەیریەکەین. لەگەڵ ئەوەش ئەمەش چۆن بڵێ ئەمە ئیشارەتەوە ئەمەش فڵچە و چۆن بڵێ جام پاکەرەوەکانە. ئەمەش کۆنترۆڵی ئەم شاشەیە کات چۆن بڵێ یعنی هەمووی ئیژەکە بەڵام من تۆزە شارزانی با بارە خۆمانەوە ئەرە قورگم بۆ وای لێهات. ئەمەش پشتی سیارەکە کە دەرگاکانی دا سەیریکەن چەند پانە دانیشتێکی زۆری سراحەتی هەیە. ئیتر ئەم کوشتانەی جارێ من ئەم کوشتانەی لە هەموو شتێ خۆشترە لەلام. ئەوەش دەستم بەر کۆنترۆڵەکە کەوت. ئەمە لێرەیە هەمووی ئەمانە بیلادن، ئەمانە هەمووی بیلادەکە ماوەتەوە زۆر بە پاکی ماوەتەوە ئەم سیارەیە، واتە هیچ عەزێت و ئەو شتانە نەدراوە. ئەمەش جامەکان و لێرەشا light، بەڵام بەداخەوە ئەم light انەی دواوە داگرسێنە ئەوانە. و چوارم کە بەری تایە و لەگەڵەوەشە airbag خۆمان خۆش ئێرباگ نییە. هەموو سیارێکی کلاسیک، ئەو سیارە کلاسیکانە زۆربیان نەک زۆربیان توانین بڵێین هەمویان، چونکە ئێرباگ ئەو کاتە نەبووە کاک. سنۆقەکە ببورن تۆزێ پیسە، تۆزە شتی تایە، ڕێک پێک نییە، بەڵام ماشەڵا سەیریکە. ئەبێم سارە و پێ بوو ڕێک بڵێ دووتەنیەکم پێیە. ئەمەش پشتی سارەکەیە وەکو پێشتر پیشانممان. ئەمەش بە بکەینەوە. بۆنیتەکە با بچینە لای بۆنیتەکە. ماشەڵا سەیریکە ها لەکوێیە؟ اینجا ئەوەی خۆشە شیش و شتانە نییە، ئەوە خۆی هیچ هێز بە شێوازێکی زۆر جوان دروستکراوە. سەیریکە چۆن دروستکراوە. ئەمە زاو مەکینەکەیەتی خۆی ئامەتە ساری کۆن، بەڵام سارەی مۆدیل کۆن هەر وایە، واتە وەکو سیارەکانی ئێستا نییە بڵێ وەڵا ڕێک تەرتیب ئاوا شاراوەتەوە، واتە ئێستا ئاوا یان هی نییە بڵێ وەڵام سیارەی ماندوو بۆ هین نییە. هەموو سیارە کلاسیکەکان بەو شێوەیە، واتە بەو شێوەیە کێتر مەکینەیان وا قەرباڵ وایە ئەو تێکەڵ هەمووی هاتووە بەسەر یەکە. لێرشە علاماتی لینکۆڵن، نووسراوی لینکۆڵن، لینکۆڵن کە دەوری وابزانم چنی بوو 4 بۆ 5 علامات ئەوە لێرشە. شەوان ئەو ژێر کوشانە هەمووی گڵۆپە، واتە ئەویش هەر هی شەریکەیە. ئەمانە گڵۆپە. ژێرەمانە بە پیشانتان بەم کامووی بیلادە کوا چەند جوارە، زۆر جوانە. شەوان ئەوە هەمووی زەردە، ئاوای یەک کامل. ژێر cushion ەکان بە شێوەی زەرد داگیرساوە. ئێستا تاکە شت ماوەتەوە سولفەکەیەتی با لێرشا ناو مەکینەکە ببینە کە سولفەکە لێیە. ئەمەش سیارەکە بوو لینکۆڵن تاون کار مۆدیل 1988 کە ئەمڕۆ ڤیدیۆمان لەسەر کرد. لەگەڵ ئەوەشا لایک و comment لەبیر مەکەن، subscribe مان بکەن بۆ ئەوەی ئێمەش بەردەوام بین. ئەگینا باوەڕکەن کە ئەیبینم active ێکی وانایەت ئەڵێم بۆ خۆمان دووکەم بۆچی یا مەسروفاتێ بکەم یا خەتەریاتێکە کاکە. سەمەن ئەوەی لام مهم بێت، ئەوەی لای من مهم بێ گەڕانەوەی هەر سیارەیەکە، هەر شتێکی ئامانەت کە بیگەێنمەوە شوێنی خۆی. بۆ شتانە زۆر حەساسم کە ئەمەوێ شتەکە وەکو خۆی بیگەێنمەوە دەستی خاوەنەکەی. لەگەڵ ئەوەشا سپۆنسەری ئەم سیارانە ئەوەی کە لە channel ی منا دەرکەوتووە سپۆنسەری سنتەری سویدی بووە کە هیوادارم لە پۆستی ئەخیرەم لە فەیسبوک لینکەکەم لە description داناوە، لایکی page ەکەیان بکەن و بۆ لەگەڵ ئەوەشا لە comment ی ئەخیرا نووسن لەلایەن ژیوارەوەتن ئەو پشتگیریەکی زۆرە بۆ من. ئەو سێبەر ئەو سێبەر پشتگیریەکی زۆر زۆرە بۆ من. هیوادارم ئەو پشتگیری بکەن بۆ ئەوەی باشتر و باشتر و باشتر خەریک بین. بۆیە شتێکمان نەماوە هەر ئەڵێم بۆیە بۆیە لە سناپچاتیشا add م کەن. ئەوە تا ئەمڕۆ سناپی ئەمڕۆم هەمووم کردووە کە پێشەوەی ڤیدیۆکەش بڵاو بێتەوە یا شتێ یا کەلە لێبێ لە ئینەکەیە ئاگادارتانەکەمەوە. نامەتە سەر شاشە هەتا ڤیدیۆیەک تر و تێستێکی تر و سیارەیەکی تر خواتان لەگەڵ دڵەزیز.